من ئەڵێم هاوڵاتیانی ئازیز ئەگەر ئەتانەوێ ئاوسان و گەورەبوونی ورگتان نەمێنێ، قۆڵۆنتان نەمێنێ، ئیلتیهاباتی ڕیخۆڵەکان و دوانزەگرێتان نەمێنێ چایەکتان پێ ئەڵێم زۆر بەلەزەت زۆر خۆش و ڕۆژانە ئەتوانن بەکاری بێنن و بیخۆن. من ئەڵێم هاوڵاتیانی ئازیز ئەگەر ئەتانەوێ ئاوسان و گەورەبوونی ورگتان نەمێنێ، قۆڵۆنتان نەمێنێ، ئیلتیهاباتی ڕیخۆڵەکان و دوانزەگرێ من ئەڵێم هاوڵاتیانی ئازیز ئەگەر من ئەڵێم هاوڵاتیانی ئازیز ئەگەر ئەتانەوێ ئاوسان و گەورەبوونی بۆ بەسرای ڕەش لەگەڵ گەڵای غار چەوری کەمەر تەتوێنێتەوە. سڵاوتان لێبێت ئازیزان و خۆشەویستانمان، ئەوەی بینیتان بڕگەیەک بوو لە سۆشیال میدیا لە ماوەی ڕابردوودا کاردانەوەیەکی زۆری هەبوو کە تیایدا لە بەرنامەی پەیامی ڕۆژ کاک هاوڕاز قادر چارەسەرکاری سروشتی هاوکات بەرپرسی ڕاگەیاندنی کۆمەڵەی ڕۆگناسان ئاماژەی بەوە کرد کە چایەک هەیە پێی دەوترێی پێی دەوترێت چای کەمەرشکێن کە لە گەڵای غار لەگەڵ لیمۆ بەسرای ڕەش تێکەڵ دەکرێت کە دواتر بە عەمەلی و بە کرداری بۆمان ئامادە دەکات کە لە ماوەی ڕابردوودا زۆرترین بینەری هەبوو و زۆرترین کاردانەوەی هەبوو زۆرێک لە خەڵکی سوودیان لەم چارەسەرە بینی بوو بۆ ئەو کەسانەی کە نەخۆشی قۆڵۆن و غازات و کۆمەڵێک نەخۆشی ناوسکیان هەیە من دەچمە لای کاک هاوڕاز کە بە شێوازێکی کرداری و کەمێک باس لەو کاردانەوەکانمان بۆ دەکات و باس لەومان بۆ دەکات تا چەند خەڵکی سوودمەند بوون لەوەی کە لەم چایە کە خۆی لە بەرنامەی پەیامی ڕۆژدا ئاماژەی پێکرد. دەچمە لای کاک هاوڕاز کە لە ماوەی ڕابردوودا لە بەرنامەی پەیامی ڕۆژ ئاماژەی بەو چایە کرد. کاک هاوڕاز گیان سڵاوی خوا لێبێ. سڵاو بۆ ئێوەش ماندوو نەبن بەخێر بن سەرچاوەکانم. لە ماوەی ڕابردوودا بەرنامەیەکمان کرد لە تایبەت بەوەی کە دەرمانە گیایەکە تا چەند سوودبەخشن بۆ کەسانی کە کۆمەڵێک نەخۆشیان یاخود ئەو کەسانی کە هیچ کاردانەوەیەکی تەندروستیان نابێت بە گیای سروشتی دەرمانە سروشتیەکان. کاردانەوەی خەڵکی چی بوو دوای ئەو بەرنمەیەمان کرد و ئەو بڕگەیەمان لە سۆشیال میدیا زۆر کاردانەوەی هەبوو زۆر بڵاو بوویەوە؟ بە خۆشحاڵیەوە بە فەزڵی خوای گەورە دوای ئەوەی کە باسمان لە خواردنی چایەک کرد کە ناومان لێ نابوو چای کەمەرشکێن ئێمە ئەویش لیمۆ بەسڕا و گەڵای غار بوو بێگومان لە دوای گەڕان و search ێکی زۆر لوە توێژینەوەیەکی زۆر زۆری لەسەر کرابوو لە دەرەوەی وڵات لە دەرەوەی کوردستان کە خوێندنەوەی باشم هەبوو پێشوەختە لەسەری دوای ئەوەی کە ئەم قسەیەمان کرد و کاردانەوەی خەڵکی زۆر زۆر بوو، ئەوەی بۆ من جێگەی خۆشحاڵی بوو، توێژنیوەیەکی زۆر زۆر لەسەر گەڵای غاریش و لیمۆ بەسڕایەکەش کرابوو، بێگومان بە جیا. دوای ئەوەی کە من تەجروبەیەکی زۆرم لەسەری کرد پێکەوە بەکار بهێنرێ و قسەمان لەسەری کرد، ناومان نا چای کەمەرشکێن لە کەناڵی پەیامی ئازیزەوە، کاردانەوەیەکی زۆر زۆری لێکەوتەوە لەلایەن هاوڵاتیانی ئاسایی و کۆمەڵێکیش لەو کەسانەی کە خۆیان خاوەنی کارێکن وە یاخود بڵێین ڕەقەمن لەم شارەیا بۆیە ڕۆژ بە ڕۆژ پەیتا پەیتا تەلەفۆنم بۆ ئەهات یانی قەناعەت کە کاک دانیار ڕۆژ هەبووە 200 تەلەفۆنم جواب باوەتەوە تەنها سەبارەت بەو چایە تەنها سەبارەت بەو چایە چۆن بیخۆین کەی بیخۆین ئەم دوو پرسیارە بووە و ئایا ئیسفادەی هەیە دوای ئەوەی کە خەڵکێکی زۆر دووبارە ئەم ڤیدیۆی بڵاو کردەوە و وێنە و ڤیدیۆی تری ئەخستە سەر و بەو سەوتە بە ئەوەندەی دیار و ئاشکرا بوو کۆمێنتەکانمان ئەخوێندەوە feedback ی خەڵک ئەوەی بۆ من زۆر زۆر جێگەی خۆشحاڵی بۆوەیە کە نیسبەی نەجاحی زیاتر بوو لە 80% کە خەڵک سوودی لێ بینیوە ئەوەشی کە سوودی لێ نەبینیوێت من دڵنیام لەوەی کە باش بەکاری نەهێناوە چونکە شێوازی بەکارهێنانەکەی زۆر جیاواز و تایبەتترە وەک لەوەی کە تۆ مەسەلەن ئەشوایی یەکسەر دروستی کەیت و هەڵیگریت و ڕۆژانە لێی بخۆی جیاوازە. زۆر خەڵک لەبەری ناوی چای کەمەرشکێن بوو وابوو کەمەر یەشکان؟ وەڵاهی بە تەئکیدی 20% بەس ئیشتیها دەگرێ خۆی یەکێک لە شتە باشەکانی ئەوە بووە کە ئیشتیهای گرتووە خەڵکێکی زۆر یعنی من خەڵک هەبووە ئەڵێ ئیستفادەم لێ کردووە بۆ ئیلتیاباتی جسم هەبواڵێ تەنانەت سەریشم زیپکەی کردووە من ئیلتیابم زۆر بوو ئیسفادەم کردووە خەڵکێک هەیە کە لە کۆمێنتاوە بڵین عادی مەسەلەن پیاوێکی بەڕێزی وەک تۆ بڵاوی کردۆتەوە لە کۆمێنتا نووسیوێتی وێنەی کۆمێنتەکەم لایە ئەڵێ وەڵڵاه لە حەبی زەعیفی زیاتر ئیسفادەم لێ کردووە ئەی ئەمە بۆ من جێگەی خۆشحاڵیە کە بە 3000 کەسێک بتوانێت سوودێکی تەندروستی بە بەدەر لەوەی بۆ قۆڵۆن و غازات زۆر زۆر باش بووە زۆر زۆر کاریگەری هەبووە لەوەش خۆشتر ئەوەیە کابینم پیرە پیاوێکی جوان دەستخۆشیم لێ کا ئەڵێ دوعای خێرم بۆ کردووی کە ناڵاندوومە بەدەست ناڕەحەتیەوە. وابزانم خۆش ئاگاداری ئەو ڤیدیۆ پیاوە نەبووی. بەڵێ وەڵاهی ئەوەی. داڵغەم لای نەبوو ئەو پیاوە بەڕێزە بووە لێرەوە چاوی ماجەکەم دەستی ماجەکەم سڵاوم هەیە بۆی یەعنی چەند کەسێکی تریش کە هاتوونەتە ئێرە بۆ نۆرینگەکە بۆ لای خۆم بە خاتوو بەهرەیان وتووە کە هەواڵی منیان پرسیوە وتویانە بەس هاتووین دەستخۆشی لێ بکەین کە شتێکی وا هەبووە سوودمان لێ بینیوە. سپاس بۆ خوا کاک هەوراز ئەمانەوێ بە کورتی ئەمڕۆ بە شێوازێکی کرداری ئامادەکردنی ئەو چایەمان بۆ بکەی بۆی کە دووبارە خەڵک ئەوانەی کە ڤیدیۆکەیان نەبینیوە یاخود بەو شێوازە نەیانبینیوە کە چۆن ئامادە دەکرێت کە وە خۆت ئاماژەت پێکرد ڕۆژانە 200 تەلەفۆن بەس وتیانە چۆن ئامادە دەکرێت چۆن بخورێ بە کورتی ئاماژەیەکی پێ بکەیتەوە ان شاء اللە. سەرەتا بۆ ئەو کەسانەی کە قۆڵۆنیان هەیە غازاتێکی زۆریان هەیە و ئیلتیهاباتێک لە جەستەیانایە و حەزەکەن کەمێک لە کێشیان داگرن یاخود ئیشتیهایان کەمێک بگیرێ چای لیمۆ بەسڕا و گەڵای غارەکە نابێ بە هیچ شێوەیە هەڵگیرێ کە تۆ حازرت کرد مەسەلەن ئێستا ئەمەی ئێمە وای دانێ تەقریبەن یەک پەرداخ بۆ پەرداخ و نیوێک ئاوە بێ حازرمان کردووە تۆ لە ماڵی خۆتا یەک پەرداخ کافیە. ئەم پەرداخە بۆ چەندێک بەکار بێت؟ بۆ ئەو ژەمە. هەر ڕێک چا ئێستا چۆن من و تۆ لە ماڵەوە چا لێنین بەیانی جیاوی نیوەڕۆ چای بەیانی ئەمیش بۆ ژەمی خۆیەتی تەنها دوو ژەم بخورێ. لە ڕۆژێکدا؟ بەڵێ لە ڕۆژێکا دوو ژەم لەبەرئەوەی گەڵای غارەکە مادەی سامی نیسبەیەکی کەم تیایە واتا ژەهراوی بوون زۆر زۆر بخورێ و زۆر بمێنێتەوە لە ئاوەکەیا ئەو مادەیە دەرەچێ لێی ڕەنگە بێتە هۆی ژانەسک یا ناڕەحەتی بۆیە باشتر وایە ئەم دوو لیمۆ دوو لیمۆ سێ لیمۆ کێشەی نیە لیمۆکە چەنە بێ ئەیشکێنین لیمۆکە ورد دەکەیت ئەیکەینە ناوم ئاوە گەرمەوە باشە جا زۆر کەس لی تێکچوو بۆی و گەڵای غار چییە پێم خۆشە ئەگەر ئەو برا بەڕێزەمان گەڵا غارەکەشمان بۆ بێنێتە پێشەوە بۆ ئەوەی کە کاک ڕاز ئەمە ئەم گەڵای غارە ئەسڵ و عادی هەیە چۆن جێ بکاتەوە؟ ئەزانی چۆنیە هەر لە شارباژێر قەت چوی گۆیژ لێکەیتەوە گۆیژێک بەس لە هەورامان باش دەی گۆیژێ سوورە گۆیژێ ڕەنگێکی ترە گۆیژێ وردە گۆیژێ گەورەیە ئەمەش لە بەپێی مەنتیقەکە ئەگۆڕێ نەک ئەسڵ و عادیەکەی لەبەرەوە هاوڵاتیان بۆ هین نەبن بڵێ مە ئەسڵترە گرانترە و هەرزانی کە نا تەنها مەنتیقە گۆڕیوێتی وەک ئەسڵی گەڵای غارەکەش ئەوەی کە ئێمە یەتە کوردستان و بەکارێنی ئەم جۆرەیەتی ئەم جۆرە ڕەنگ سەوزە جوانیەتی ئەمە حسابی کەن تقریبا شەش گەڵایەکە بێ شەش گەڵا حەو گەڵایە وردیەکەی لە دەستە هەر بەو شێوەی بیکە بە دووسێرەتەوە ئەیکەینە قۆرێکەوە دواتر لێ گەڕین بە ئاگرێکی کز بۆ خۆی بکڵێ کە تام و ڕەنگ و بۆنی یایەوە هەر بە فرێشی یەکسەر ئەیخۆیت ئیتر نە کەسێکت لەگەڵایە بە تەنیای کوپێ کافیە. هەندێک کەس هەیە. ئەتوانی بە هەنگوین شیرینی کەی ئەتوانی بە شەکری ستیڤیا شیرینی کەی بەڵام بە شەکری سپی نا چونکە ئێمەمانەیە کەمەرمان داگرین کە شیرینیمان خوارد هیچ لە مۆزە ناگۆڕێ. ئاماژە بە شتێکی گرنگ کرد وتت وەکو چۆن چا لێنرێت دواتر بەکاری نایەنیتەوە هەندێک کەس هەیە لەوانەیە زۆر لێ بنێڵێ ئیخەمە سەلاجەکەوە دواتر گەرم یەکەمەوە و بەکاری هێنمەوە ئەمە سوودی لێ بینێ؟ زۆر زۆر غەڵەتە ڕەنگە زۆر بەردەوام بوونی بێتە هۆی ژەهراوی بوونی ئەو کەسە بۆیە باشتر وایە ئەم چایە کە حازرت کرد بە فرێشی بیخۆی بەیانی جارێک ئێوارە جارێک بیخۆ و هەفتەیە بۆ دە ڕۆژ ئەیخۆیت و هەفتەیەک وازی لێ ئەهێنی دواتر دەست پێ ئەکەیتەوە یانی ماوە ماوە بیخۆ هەموو شتێ زۆر خواردنی هەر ئاویش نابێ زۆر بخورێ لەبەرئەوە من داوام لە هاوڵاتیان هەیە بزانن چۆن بەکاری ئەهێنن ڕێگای هەڵە نەگرنە بەر زەخت لە زۆر خواردنی نەکەن بۆی تەندروستیان تێک نەچێ لە شەو ڕۆژێکا دوو جار پێش نان ئەگەر بیر چۆ دوای نانیش ئاساییە زەرەری نییە و هەفتەیە بۆ دە ڕۆژ ئەخورێت و پێنج ڕۆژ یا هەفتەیە وازی لێ ئەهێنی دوایی دووبارە دەست پێ ئەکەیتەوە بەم شێوەیە گەرماو گەرم بخورێت سوودی باشترە بۆ تەندروستی. کاک هەوراز هەنێکمان وا هەنی ڕاهاتوو یاخود وا فێر بووین کە شتێک لەوانەیە زۆری لێ بخۆین بمانەوێت زیاتر ئەو کاریگەریە باشەی هەبێ زۆر خواردنی کاریگەری چ کاریگەریەکی هەبێ چ ئەوە بێ زیانێکی هەبێ بۆ تەندروستیمان. کاک دانیار هەرچی شتێک لە دنیایا زۆر خۆری تیا کرد بە یەقینەوە زیانی ئەبێت بەڵام باس لە لیمۆ بەسرایی کرابوو کە گوایە بیخۆیت بۆ گورچیلە خراپە بە پێچەوانەوە لیمۆ بەسرا بۆ هەرچی ئیلتیابی جەستەیە باشە نەک خراپە بەڵام زۆر نەخورێ نابێ هیچ شتێ زۆر بخورێ من لەگەڵ ئەوەیا نیم نە گەڵای غارەکە ئاویش لە حەدی خۆی زیا بخۆی ئەی تۆ وەرە لە شەو ڕۆژێکا لە حەدی جسمی خۆت زیاتر ئاو بخۆ بەردەوام یا هەنگوین کە خۆ لە قورئانا هاتووە بە شیفا ناوی هاتووە زیاخۆری تیا بکە زەرەرێ لێیە ڕەشکە لە قورئانا ناوی هاتووە بە شیفا وەرە زیاخۆری تیا بکە بۆ جگەر و بۆ دار و بەردی جەستەت خراپە. کاک هاوڕاز دوای ئەوەی کە ئامادە بوو. چەندێکی لێ بخورێ پەرداخێک یەک کوپ کافیە تەنها یەک کوپ بەیانی پێش نان ئێوارە پێش نان هەفتەیەک تا دە ڕۆژەی خۆی وازی لێ ئەهێنیت هەفتەیەک دواتر دووبارە دەست پێ ئەکەیتەوە. کاک ئاوراز گیان دەستت خۆش بێت زۆر سپاست ئەکەین بەڵام لە کۆتاییدا دەمەوێت گرنگترین ڕێنمایەکمان پێ بڵێی کە خەڵکی لە بەکارهێنانی ئەم چارەسەرە سروشتییە کە بەکاری دێنن گرنگترین شت چییە و ئەو feedback ەی کە بۆ تۆ هاتووەتەوە ئەبێت چی جێبەجێ بکەن لەم چارەسەرەیە؟ ئەوەی کە لای من زۆر زۆر گرنگە بۆ هاوڵاتیانی بەڕێز ئەوەیە چای کەمەرشکێن وە یاخود لیمۆ بەسڕا و گەڵای غار نەڵێن ئەمە بەدیلی دکتۆرێکە و دەرمانخانەکانە بەڵام کە بەکاری ئەهێنن بە یەقینەوە سوودی هەیە بەس بەو شەرتەی کە بەیانی ئامادەیان کرد بۆ ڕۆژی دواتر و بۆ ئێوارە بەکاری نێن واتە هەڵنەگیرێ لە سەلاجە بە ساردی نەخورێ هەتا بمێنێتەوە تامی ناخۆشترە بێ هەتا بمێنێتەوە خراپ ئەبێ بۆیە باشتر وایە بە فرێشی و ڕاستەوخۆ یەکسەر بخورێتەوە و تکایە مادامتان کەمەرتان بشکێنن دوورکەونەوە لە شەکر و شیرینی و چا و نان برنج و نان. زۆر سپاست دەکەین دەستەکانت خۆش بێ. ماندوو نەبن لەشی ئێوەش ساغ بێ و ان شاء اللە هەمووتان تەندروست باش بن. بەڵێ ئازیزان دەچمە لای عەتارێکی بەڕێز و خۆشەویست زانین پێشوازی خەڵکی یاخود هاتنی خەڵکی بۆ کڕینی گەڵای غار و لیمۆ بەسرای ڕەش چۆن چۆنی بووە و تا چەند خەڵکی سوودیان لێ بینیوە دەچمە لای ئەم پیاوە بەڕێزە مامۆستا گیان سڵاوی خوا لێ بێ وەزی باشە چاوەکەمی سەلامەت بێ خۆ لەمەی ڕابردوودا لە کەناڵی پەیام بڕگەیەکمان هەبوو کە زۆر کاردانەوەی هەبوو لە سۆشیال میدیادا بڵاو بوویەوەیش چای کەمەر شکێن بوو. سەرەتا یاخوا بەخێربێن سەر سەرم فرۆشێکی زۆر زۆر باشی هەبوو سپاس بۆ خوای گەورە ئیسفادەشی هەبوو خەڵک زۆر ئیسفادەی لێ کردووە چایەکی زۆر زۆر باش بوو یعنی بەڕاستی خەڵک زۆر داوایەک هەبوو بێتەوە چەند جا بێتەوە کە بەڵێ بەڵێ بەخوا هیوا هەبوو بای هەزارێ بەی بەخوا ئەمە کەمە من زۆر قەڵەم بەشم ناکە بای چوارم بۆ دانێ ئارە وەڵا. هەنێ خەڵک زۆر جار لە بابەتی گیایی کەمێک ئەترسێ لە بەکارهێنان یاخود هەنێ کەس ئەڵێ سوودی لێ نابینێ بەس پێم وابێ ئەم جارە بەوەی کە ئەو feedback ەی کە خەڵکی باسی ئەکا کە گەڕاوەتەوە مەسەلەن بۆ کاک هاوڕاز. سەرەتا بڵێن وە نیە هەر دەمێکە بڵێن خۆی هەیە ئەو دوانە ئەو دوو بابەتە بەڵام تر لە دوای لێدوانەکەی دکتۆر هاوڕازەوە بەڕاستی خەڵک زۆر زۆر بە تامەزرۆ بوو داوایە کرد ئەو گەڵای غارەم بەرێ ئەو لیمۆ بەسڕایەمان بەنێ شێوازی بەکارهێنانەکەی چۆنە هیوا بوو بۆ منە بای پێنجیە بری وایە بای بەس بە تایبەتی عەشاب بابەتی عەشاب و ئەم بابەتانەی ئێمە بەڕاستی هەمووی هەریەکە و ئیسفادێکی خۆی هەیە یعنی بگرە زەرەری نی قازانجی هەیە بەڵام ئیتر هەنێک کەسێ بەڕاستیەکەی داوا کاڵێ بۆ منە شتە باش نییە بۆ منە لەو باشی ئاڵێ عشا بەکارمێن یاڵەوە بەکاربێنن ئیتر لە هەر لایەکەوە هەریەکەوە بە جۆرێ باسی شتەکانمان بۆ.